شقامی ئۆتۆبانی بابانە لە سلێمانی دوای دوو مانگ لە دانانی بەردی بناغەکەی لەلایەن مەسوول بارزانی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستانەوە لە کۆی 32 کیلۆمەتر 15 کیلۆمەتر کاری تێدا دەکرێت وە قۆناغی یەکەم جگەلەوەش پاکردنەوە بۆ 17 کیلۆمەتری دووەم دەکرێت لەم قۆناغەدا کار لەسەر 33 قەنتەرە لە 15 کیلۆمەتری یەکەم دەکرێت هیچ ڕێگریەکیش ناتوەتە پێش و زیاتر لە 12 کاتژمێر لە هەموو ڕۆژەکانی هەفتە کار لە پرۆژەکە ئەنجام دەدرێت دوای دانانی بەردی بناغەی پرۆژەکەمان لەلایەن جەنابی سەرۆکی حکومەتەوانێ یەکسەر ڕۆژی دوای ئەوە دەستمان کردووە بە کارکردن لە تەواوی پرۆژەکەدا لە ئێستادا تیمەکانمان بە چەند بەشێکی جیاواز لە تەواوی پرۆژەکە لە هەر 32 کیلۆمەترێکە کار دەکەن کار لە بڕگە جیاوازەکانی پرۆژەکە دەکرێت وەکو بڕین و پڕکردنەوە و پاکردنەوەی ڕێڕەوەکە و لابردنی تەجاوزات و لابردنی ئەو ئاستەنگانی کێتە سەر ڕێڕەوی پرۆژەکە هەروەها کار لە بەشی کۆنکرێتی پرۆژەکە دەکرێت وەکو ئاوبار و قەنتەرە و ئەندەرپاس کە بۆ بەکارهێنان و بۆ هاتوچۆی هاوڵاتیان بەکاردێت لەم بەریجادەکە بۆ ئەو بەریجادەکە سەرجەم بەڕێوبەرایەتی و لایەنە پەیوەندیدارەکانی حکومەت هاوکارن بۆ ئەو کارە و ئاسانکاری تەواویان کردووە بە مەبەستی جێبەجێکردنی پرۆژەکە لە وادەی خۆیان کاری بڕین بە شێوەیەکی گشتی لە پرۆژەکە دەستی پێکردووە ئەویش دوای ئەوەی لیژنەی تایبەتی سەربەشارەوانی سلێمانی نمونە لە خاکەکە وەردەگرن لە هەرچی دوو کیلۆمەترەکە کاری بڕین و پاکردنەوەی بۆ کراوە ئامادەیە بۆی کاری پڕکردنەوەی بۆ بکەین لە ئێستادا لە 15 کیلۆمەتری یەکەم کە بە زۆر بە چڕووپڕی کاری تێدا دەکرێت لە کۆی 32 قەنتەرە لە 20 قەنتەرەیان کاری تێدا دەکرێت وەک بەڕێستانی بینن ڕۆژانە شوێنی تری بۆ ئامادە دەکرێت بۆی کاری تێدا بکرێت ئۆتۆبانی بابان یەکێکە لە پرۆژە ستراتیجیەکانی شاری سلێمانی کە بەردی بناغەکەی لە ساڵی 2013 دانرابوو بەڵام لە کابینەی نوێیەم بەردی بناغەکەی بە شێوەیەکی کرداری دانراو دوای دانانی بەردەکە بە ڕۆژێک دەستکرا بە کارکردن لە پرۆژەکە کە بە تەواوبوونی سلێمانی دەباتە قۆناغێکی گرنگی گەشەی ئاوەدانی ئارام بەختیار کوردستان 24 سلێمانی